تاکە ئومەت تاکە فەخری سەرزەوین ناخەوین نانەوین ناکەوین بۆ هەموو دنیاش کۆ و قیمەی قیەم تاکە قدوە و ڕێو ڕێباز و پێشڕەوین فەخری کائینات ڕەسوولە قدوەمان چەند شکۆمەندین کەوا ئێمەش لەوین با هەموو دنیا بزانێ ئێمە کێین جێشی تەوحید ئێمە سوارچاکی شەوین جێشی تەوحیدی موحەممەد خواپەرست ئێمە شێرین و دلێرین و قەوین دوژمنانی خوا دەسا باش گوێگرن ئێوە دۆڕاون لە ئەخلاق سەرنەوین دەست درێژکەن دەست و پۆتان داخەکەین تەخت و تاراشتان ئەسووتێ لێنەوین سوێن بە ئەڵڵا سوێن بە ئەڵڵا نایەڵین وا تێپەڕێ خوێنی تۆڵە عەشقە بۆ ئێمە ئەوین شەرتە بۆ تۆڵەی پەڕی قورئانمان ڕۆح ببەخشین تا قیامەت نەسرەوین موژدە ئەی ئومەت خەلافەت دێتەوە وعدی ئەڵڵایە ئەبێ هەر سەرکەوین یاخی لو يظنوا أننا جمع قسما يلقوننا في كل واد حينها ستعتلي رايات تلك رايات